ژمارە و گەشتیارانەی کە فرۆکەخانەی سلێمانیان بەکار هێناوە ساڵی 2019 474919 گەشتیار بووە. بەراورد لەگەڵ ساڵی 2018 زیکەی سەید 53 زیادی کردووە. ئەم زیادکردنەوە بە ساڵی 2018 بە نەتیجەی ریفراندۆم ئەوە بوو کە حکومەتی عێراق گەشتەکانی نێودەوڵەتی فرۆکەخانەی سلێمانی ڕاوەستا و گەشتەکانمان کەم بووە و چالاکیانی فرۆکەخانەکەم بوو. ژماری ئەو گەشتانە کە لەڵیان فرۆکانەوە کراوە ژماری گەشتەکان 3751 فرۆکە هاتوشی فرۆکەخانی سلێمانی کرۆ بە هاتن و چوون بەراورد ساڵی 2018 زیادی کردووە. داهاتی فرۆکەخانی سلێمانی لە ساڵی 2019 بە نزیکراوەی کە ئێستا تا ئێستا حساباتی نیایی دەرنەچووە دوو داهاتی هەیە، داهاتی دینار هەیە و داهاتی دۆلار هەیە. لە ساڵی 2019 بە دۆلار نزیکەی 10 ملیۆن دۆلار ئێمە داهاتمان بووە، بەڵام خەرجی بە دۆلار نزیکەی 2 ملیۆن و 500 هەزار دۆلار خەرجیمان هەبووە. بە دینار ملیارێک و 400 ملیۆن دینار داهاتمان هەبوو بە نزیکی، بەڵام بە خەرجەکان ملیارێک و 600 ملیۆن دینارمان خەرج کردووە لە پرۆژەی بچووک و چاکسازی و هەروەها بەڕێکردنی کاروبارەکانی فرۆکەخانە. فرۆکەخانەی سلێمانی 20 ملیۆن دۆلار قەرزی هەیە لەسەر هێڵی ئاسمانی عێراق کە تا ئێستا چەندی جار داوامان کردووە بە پێی یاسای پێویستە کابینن بە فرۆکەخانەی سلێمانی بەڵام بەداخەوە تا ئێستا هێڵی ئاسمانی عێراق نکولی ئەکا بۆ جێڕانەوەی ئەو قەرزە کە 20 ملیۆن دۆلارە و 20 ملیۆن دۆلار ئەگەر بگەڕێتەوە بۆ فرۆکەخانەی سلێمانی دەتوانین زۆربەی زۆری پرۆژەکانمان جێبەجێ بکەین کە پێی مەسەلمانی فرۆکەخانە جێگیر کراوە.